ئەوە لۆ ئیشە چاتی مەکنێت ئەحمەد. ئەکید دزیەکی تازەیە. نا بابە نا دزی چ توش فکرت لۆ شتی خراپ دەچێ. ئەی چیە قومارخانە دانێیت؟ نا بابە نا استغفراللە قومارخانەی چ حاڵی چ. دەی ئەکیدم ئەکیدم نیازێ هەیە پاسپۆرت و شت تەزویر کەی بۆیە ستایڵی خۆشە گۆڕێ بۆی پۆلیس هەر نەناسێتەوە غەدار. وازم لە تەزویریش هینا خەتمەکانیشم هەموو ستاند. ئەرێ تۆ خەریکە شێت مەکەی ئەی بۆچی هاتویت؟ هاتی مەکنت لۆ ئیشەکی ئەویش دەزانی چیە؟ بگەڕێوە. بۆ من لە کوێ بم بگەڕێمەوە؟ کورە بابە مەخسەدم ئەوەیە بۆچی بن بگەڕێیەوە تۆبەی بکەی ڕوو لە خوای کەی. بۆ سامی ناشێ تۆبەو کردبێ تەواو. الحمدللە من تۆبەم کرد. یەعنی ئیتر هین دەگە ڕەقت هەتەم ڕەتەم شەتەم تەواو؟ کورە نەما نا نە شەتەم و نە تەتەم و نە ڕەتەم هیچ یەکی نەما نا. دەمانچە و چەقۆ وەشانن؟ نەما نە دەمانچە نە چەقۆ نە دامر بۆ. دزی و شت؟ نا نا نەما تەواو وازمینە. ژنەکە! چ چ ڕاوەستە. ئەرە با بزانێ. کورە عەیبە چ بزانێ. نەنێ ئیعتیازی هەیە. یاخوا بەخێرێ. خۆش بێ یاخوا باشی براژن. ژنەکە سامی ڕەفیقی مناڵیمە. بەڵێ خۆشحاڵ بووم. سەرچاوم. ژنەکە بە مناڵی هەرچی ئەفعالی قۆڕ هەیە کردویەتی ئەمە. بەس تۆ بەم کردیە. یانی بەڕاستی ئیشێکی پیاوانەی کردووە. ئێ منیش ئەڵێم پیاوانەیە بەڵام ئەمە ڕۆژی دوو قاپ عارەقێ خواردەوە پێشتر. بەس تەرکم کردیە. وازی هێناوە ڕاست دەکا بەڵام شەوان لە نادی کە ئەبوو بە تەقە یەکسەر ئەمانزانی کەوا سامیە خوا سامی خۆش بۆ پەترەیە. پورە خاتوو زینم خۆ تۆی ناسی تەمەنی هەبوو سێ مناڵی هەبوو کوڕەکەی ژنی هێنابوو حەزی لێ کردبوو کورە بابە بۆ خاتری خوا سامی بە شەرەفم خەریک مێردەکەی بیکوژێ خۆم چون دەستیم ماچ گوتم بابە وازی لێ بێنە بۆ ژنی گەڕێک ئێوەرا بێتە دەرەوە بۆ کەس ئێوەرا حەوشەیە بشواتەوە بەخوا یەکسەر حەزی لێ کرد ئەمە نەهین بوو. بێ عەقلی بوو. بەخوا یەک شتی تر من لە هەمووی موهیمتر بوو قەت بیرم ناچێتەوە هێشتا ژنم نەهێنابوو ها سامی بیرتە تازە مەعاشم وەرگرتبوو هەتیو شەوەکەی دەعوەتم کرد پارەکەی لێ دزیم. بەس ئەحمەد بێتامت کرد دەزانی ئەمن 30 ساڵ گوناحم کرد 30 ساڵ بۆتم کرد ئەو خوایە بەو گەوراتی خۆی ئەمنی ستر کرد کورە یەک دەقەیات مەکرد هەر حەیات بردم ناموست بردم کورە عەیب و عار هەموو بە گۆڕێوە کرد کورە خۆ کفرم نەکرات مەکرەت و کورە خۆ کفرم نەکرد داوام کرد وەچی من تۆبە بکەی ڕووی لە خوای بکەی ئەگا من پیاوم زاشکە نایەمەوە ماڵێ. سامی کورە دەبڕۆ. یەک دەقە سامی سامی دەبڕۆ با بڕوا تخوا. کوڕە پێت عەیب نیە تۆ میوانت لە ماڵە خۆت دەرکرد واز لەو قسانە بێنە بێ عەیبە. ئێ ژنەکە خۆ من دەرم نەکردوە خۆی ڕۆشتوە دوای ئەمە هەرچی ئەفعالی مناڵی هەیە قۆڕە تا ئێستەش. تۆ با لە ماڵەوە دەرت کرد ئەمنش بام ئەو قسانەیان پێ وتبام وەڵا دەستام دەڕۆیشتم کوڕۆ لای دەستم بانگی وەرە نەچی وەرە بۆچی با بڕوا کەیفی خۆیتی خۆی خۆ من دەرم نەکردوە خۆی ڕۆشتوە. ئێستا باشە ئەو کابرا فەقیرە چی وتبوە تۆ ئاوات لێ کرد؟ دە تۆ وەرە با من بەعزە شتێک هەیە تێبگەیەنم ئەمە خەتای ئەمە خۆیەتی وەرە. ئاواتم دانیشتم بزانم چ دەڵێی. ئەزانی چۆن ژنەکە وەڵاهی گوناحە من ڕەفیقی ئا ئەوە بم. یانی تۆ فعلانەت نیە؟ من ژنەکەو بەڕاستە بۆ تۆ 10 ساڵە ژنی منی تا ئێستا یەکی لە درگای یاوە بڵێ ئەحمە ئەو سوراوی بۆ کڕیوم. یانی تۆ خیانەت قەت لە من نەکردوەو ناکەی؟ بۆ کچێک لە درگای یاوە بڵێ وەڵا مێردەکەو ماچی کردووم. یانی تۆ قەت بە حەیاتی غەدرت لە من نەکردوە؟ حەیفت نەکرد من غەدر لە تۆ بکەم؟ من یەک جار پێم خستە سەر مێروولەیەک بەخوا سێ شەو و سێ ڕۆژ نەمزانیوە نان خواردن چییە. ئەو مێروولەیە شەو هاتە خەوم سمێڵی هێشتبوو ئا ئەمەنە بە مەترەقێک لێیەم بەخوا قەت بیرم ناچێتەوە. ئەی بۆ من نەمزانیوە؟ ها؟ ئاخر هینە ئەوە پێش زەواج بوو. یانی تۆ ئەوەندە من خۆش دەوێ من نەمدەزانی؟ وەڵا بەقەدەر هەموو دنیا تۆم خۆش دەوێ زۆر زۆر. یانی چەند چەند؟ وەڵا چەند ها؟ ئەها ها ها. ئەوە چیە؟ بەقەدەر فیلێک. تۆ پێت عەیب نیە من دێنێ ڕێزێ فیلی؟ ئێ باشە بەقەدەر غۆرەلایەکی زل. غۆرەلا چیە؟ کاکە بەقەدەر ئەنەکۆندایەک. ئەنەکۆندا چیە؟ برا بەقەدەر ئەم ڤێلایە. وەڵا ئەوم پێ خۆشە. دە مادام وای لە هەو بەقەدەر دوو ڤێلا. یانی هەر داواکارێکی ئەم بێ بۆم دەکەی؟ نەوەڵا حەزەکەی بڵێ ئا ئەلەیا بمرە. ئێ باشە مادام شێرێکم بۆ بکوژە بۆم بێنە ئێرە. شێر؟ ئا. ئەزانی چۆن شێر ئەبێ ڕاکەیت ڤیزە وەرگریت چونکە شێر لە غاباتی ئەمەزۆنە ئینجا لەوێ بە ئەلیکۆپتەر دابەزیت حەبل بەرم شمشێر بەرم چەقۆ بەرم کورە چوزانم کڵاشینکۆف و دەمانچە و سیلاحی دنیام پێ بێت ئەمە چیە شێرێک ئەگرم جا شێرەکە بەرامبەرم بێت ئیتر خوا ئەزانێت تەفاهومەکەین یان نا بمگرێ ئەو شێرە یا ئەم خوا یا ئەم کوژێت یەعنی ناتوانم تۆ داوای شتێک بکە جێبەجێ بێت بۆ شێر چییە؟ ئا دەی گابێ مادام داواکاریەکی دیکەم هەیە. دە بیڵێ دە بیڵێ بیڵێ با ئێستا بۆ جێبەجێ بکەم دە بیڵێ فەوری. پاسپۆرتی موبایلەکەتم دێ. ئا پاسپۆرت؟ ئا. کوا شێرەکە؟ ئەچم شێرێک بۆ ئەگرم بە گوێ کوا ئەو شێرە کەرە؟ ئەڕۆم ئەهێنم هەنجن هەنجن یەکام ئەو شێرە سەگ بابە. بۆ کوێ دەچی؟ تا ئەمەزۆن ئەچم و یەمەوە ئێستا یەمەوە. خوای گەورە مێردەکەمیش هیدایەت کەی وەکو کاک سامی.